ئیمڕۆ بە خۆشحاڵیەوە برادرانی نەکە سەردانیان کردین، گەورەمان کرد لەسەر بنەمای عیلاقاتی پێشوومان و ئێستا و لە داهاتووە. تەبی بیرروبۆچوونەکان هەمووی لە یەکەوە نزیک بوو، هەمووی کارەکان کاری مشتەرەک و داهاتوویەکی باشتر و چاکتر و هاوکاری زیاتر لە میانەی هەموو تەرەفەکان. ئێمە پێویستیمان بە یەکتری هەیە، ئێمە پێویستیمان بە تێکۆشان و تەقیم و ڕێزگرتن لە یەکتری و لەسەر بنەمای زانین و پێزانینی هەڵوەستی هەموو لایەک ئینشاءڵڵا لە داهاتووە هاوکاریەکانمان زیاتر ئەبێ و هەر هەمومان لە خزمەتی خەڵکی کوردستان بەگشتی کارەکەین. ئینشاءڵڵا داهاتوویەکی باشتر بۆ بنەمای هاوکاریکردن لەگەڵ یەکتریادا ئاڕژین و دانیشتنەکەشمان هەر لەسەر ئەو بنەمایە بوو. ئێمە مرتاحین کە برادرانی کەنەکە سەردانیان کردین. هیوامان وایە لە داهاتووە سەردانەکان و دانیشتنەکان زیاتر بێ بۆ ئەوەی بە هەموو لایەکمان توانەکانمان بخەینە، یعنی توانەکانمان بکەین بە یەک و هەڵوێستەکانمان مشتەرەک بێ و بە تێگەشتن و قەناعەتێکی واقعبینانە داهاتوویەکی باش بۆ ئەو هاوکاری و دۆستایەتی و کارکردنە لە داهاتووە بێتە ئەنجام. سپاسکەم دەستپێکە دخوازم گەلێک سپاسیان کەنەکێ پێشکێشی یەکیتیە پارلەمەنتاری کوردستان دەکەن کۆم پێشەوازی کردن. مەبەستی سەردانامە دوو بابەتێن گرنگ بوون. یەک ژێ ئەو بوو و بەری دومەها شاندەیەک ژێ یەکیتیە پارلەمەنتاری کوردستان بەشداری کۆنگرا کەنەکێ بوون، کۆنگرەی نەتەوەیی کوردستان بوون. ما خواستم کۆم سپاسی خۆ بۆ وان پێشکەش بکەن. یا دووەم ژی مژار سەبەبێک و سەردانامەی لە باشووری کوردستانەوەک و ئەم هەولدن لەگەڵ پارتیان سیاسی، ڕێخستنێن سیاسی و جیواکی و هەمان کاتە یەکیتیا پارلەمەنتەری کوردستان جی دناوا وان سازیان دەیە کو ئەم سەردانەوان بکەن لەسەر هەن تێبینیە خۆ گەف و تهدید و مەترسیێن کو لەسەر بەرژەوەندی کوردستان چ لە باشوور چ لە ڕۆژاوای کوردستانێدا. یەکیتیا پارلەمەنتەری کوردستان ئانژی پارلەمەنتۆیە باشووری کوردستان و کەنەکە هێلێوانی و بە هەفتوو ڕێکاربن هەفکاری بن بە هەڤڕێکار بکەن لەگەڵ هەفتوو عەلاقاتی وان هەبە ji ber netîce saziyên neteweyî ne ku her kes dibin wan sêwana de xwe dibînin. Em bihêvîne ku peywendiyê me ligel yekîtiya Parlamenterî Kurdistan û heman kat jî wê li ber gel Parlamentoyê Kurdistan wê berdewam bike. Em gelek spasiye yekîtî Parlamenterî Kurdistan û birêz de Cemal Qasım ku pêşewaziya me û şandaya gel wî pêşewazî me kirî gelek spas dikim.